گر بێزار بووی لە فیلمە ترسناکە کلێشەی یەکان و هەموو فیلمە ترسناکەکانت پێ دووبارەیە، A Quiet Place تامێکی تایبەت و نوێ و ڕەسەنی هەیە. ئەمە سێیەم فیلمە جان فرانسیسکی کاری دەرهێنانی بۆب کە فیلمەکەی نووسیوە و لەگەڵ هاوژینی ڕاستی ژیانی خۆی ئیمیلی بلانت ڕۆڵی سەرەکی لە فیلمەکە دەجێڕن. چیرۆکی فیلمەکە 78 ڕۆژ دوای کارەساتێکی قیامەتی لە ئەمریکا دەست پێدەکا کە خاک و خەڵکەکەی وەکو تارمایی لێدەکا. ئەو کەسانی ڕزگاریشیان بووە دەبێت بەبێ دەنگی بژین تاوەکو درندەکان جوێن لە دەنگیان نەبێت. دایک و باوکەکە خاوەنی چەند منداڵێکن، یەکێکیان کەڕ و لاڵا، بۆیش هەمیان دەزانم بە زمانی هێما و جەستا قسە لەگەڵ یەکتر بکەن. ئەمەش یارمەتیان دەدات ڕزگاربوون لە ژیان لە سەرەتای فیلمەکەش ڕووداوەکان ڕوودەدا. لە هەموو خولەکێکی فیلمەکە ئەگەری ڕوودانی کارەساتێک هەیە، ئەم فیلمە زۆر بلیمەتانە دەتوانێت کاردانەوەیەک لێ دەربهێنێ و هەناسە تەنگ بکە. تەنانەت کارەکانی ڕۆژانی ئەم خێزانە جێگەی دەست لەسەر دڵدانە، چونکە بەدەنگێکی بچووک ژیانی کەسێک لە ناو دەچێت و تەنانەت دەبێت بزانن کەی دەکۆخن یا پێ دەکەنن. ئەم فیلمە بە شێوەیەکی زۆر بلیمەتانە کاراکتەرەکانی دەخاتە دۆخێکی نازەگیر و ناخۆش. دەرهێنەریش تا کاتێکی زۆر شێوەی دڕندەکان نیشان نادا، بەڵام کە نیشانیشیان دەدا ڕێز دەکارەکەیان دەگریت و بە خۆت ناڵێ ئەمانەشتی بێمانە. دەرهێنەر لە دیمەنەکانی جەمپسکێر بەکارناهێنێ تاوەکو بینەرەکانی بترسێنێ، بەڵکو دیمەنەکان بەهێواشی تون دەبن تاوا لە بینەر دەکەن هەناسە تەنگ بن، ئینجاشتەکان ڕوودەدا. بەهۆی بەکارهێنانی زمانی جەستا ئەو شتانەی ئەم کاراکتەرانە جوان لێدەبێت و دەیبینن، بینەریش وەکو ئەوان جوان لێدەبێت و دەیبینن. پەیوەندیەک لە نێوان بینەر و کاراکتەرەکان دروست دەکا. پێویستت بەوە نیە ناوی کەسەکان هەر بزانی، بۆیش لە فیلمەکە ناوی هیچ کاراکتەرێک نابوترێ و بێناون. لە کۆتایی A Quiet Place کارێکی نایاب دەکات لە دروستکردنی دیمەنی توند و ترسناک. یاساکانی ئەم جیهانە بە تەواوی شی ناکاتەوە لەوەی کەی ئەم دڕندانە جوێن لە دەنگ دەبێ و یانیش چۆن ئەم جیهانە وای دەهاتووە. بەڵام بینەر بەستێرکردنی لەوە تێدەگا کە ئەم دڕندانە هەستی بینینیان نییە، تەنیا بەدەنگ هەستیارن. A Quiet Place فیلمێکە هەموو هەوادارانی فیلمی ترسناک و توند، تەنانەت هەواداری فیلمی یاساییش، پێویستە بیبینن.